وان بوچی کردوسان بوریکان و نایریکان متماقلو رسکر مکشونه اوراتی و مادکان فارس و مقدونیکان تا عثمانیکان خونیان با بدستینانی امشارو بینیوا شارخ لیوان لیو لاس روشتیکی جوان دولمندو خوشترین کشو هوا پرلا شوینواری دیرینی هزاران سال بر لزاین خوان صدام چیای برزو چوستانی دل رفینو چمو آو درستانو دریاچه سازگار شوینک بو آرامی روحو سر لنوی جیانوا ام همو پیهال دانا لوده چه دیشتا کم بیت بو گزارش کردن لپارزگایوانی باکوری کردوسان لبروی تا نبین رید هز بجوانی و گرنجی ام پارزگای کردوسان نکرد اولیا چلبی گریده ترکی سردم عثمانی لگج نامکی دا باز لوا دکات کاتیگ اسکندری مقدونی نوچکه دا گیر دکات پارزگایگ بناوی وانچه لوان دکات هوا دوائیوا ناوکی لوانچه و دا گورید بوان اندیک سرچاوی تر باز لوا دکن جنیکی دا سلاداری آشوری لسال 1900 پیش زاین شارکی نو نو وان شاری دیرینی وان لسردمی هوریکان و تایسا میوانداری هزاران شارستانیتی کردو هر بستکی خاککی شوینواری میجویکی دیرینی پیو دیارا لسردمی اورارتیکان دا کراواتا پایتختو ناوی توشباب وان امشارا لسردمی شری نیوان عثمانیکان و صفویکان دا زیانکی زوری برکوتوا بهوی اوی لانیوان سنوری هردو امپراتوریت یک دا بوا دوای شرکی زور لسال 1535 دا کوتوا تا دستی عثمانیکان عثمانیکان بشوی ولایت وانیان برهو بردوا وان ناوان دی ولایت کن بو دوانزا ولایت سربم پارزگاه بون هندی جاریش بو تا گورپانی شرگی نیوان روسکان و عثمانیکان لبریم دا کردانی مسلمان و ایس دیو ارمنیکان لا دیر زمان و پیک و جیاون بلام لا سردمی عثمانیکان دا دیان جارگلانی نوچکا کومل کش کراون و کومل کجی گلی زیلان کومل کجی ارمنیکان و راو دونانی کردانی ایس دی لگلوش دا زور کسایتی گوری کرد خلکی امشارن فقه تیران خلکی نوچه مکسیوانه که با گورتین شاعر و ادیبی کردادن رید لیه ساداوان لیه انسان نوچه و نوان دیوان پیگاتوا نوچکانی بریتین لیه قرقلی برگری محمودی اردیش الباک مکس بازیت وستان ارتمنت پای زواو شاخ گورتین شوینواری دیری نیوان قلاکه ایتی قلاکه للاین اورارتیکانوا لسال 1840 پیش زاین دروز کراوا گورتی نو تاریشکا پیگیوان به هز دکات دریاچکه ایتی دریاچه ایوان به هوی گرکانکی چیای نمروده و پانتایی اگلا دشتو دولکانی شاری بدلیسی باکوری کردوسان روچوا لاکم دا دریاچه ایگ دروز بو کپیده و تریدوان دریاچه ایوان گورترین دریاچکانی کردوسان و نوچکه دکوی تنیوان شاری بدلیسوانوا سرچاو آویکانی دریاچکا لچم روبارکانی دولی زیلان دولی ارجیشو دولی مرادیو چندین سرچاوی تر پیگ دید لسالی 2015 دا لکولینوکان دا در کود لناو دریاچکا دا یورانیوم هیا بپی راگین راو فرمیکن 50 تون یورانیومی تیدا دوز راوتاو که به حاکی نزیکی 8 میلیارد دلار. چیای سیپان و چیای نمرود دو چیای برزی گرکانی نوچکنو دوری دریاچکیان دا لمیجوی یونانی کنده به آرسی سال لاکوز نویین را پای تختی امپراتوری اورارتو ماوی اگلا دورو بری دریاچه وان بوا لرو جلاتی دریاچکه دا چوار دورگه هن اوانیش اگ دامر چارپانک آدرو کوشن سال 1990 دورگه کن وکشونواری میجوی ناسین ران دورگه اگ دامر یکی کل دورگه گرنگکانی دریاچکو دکویت نیوان شارکانی وانو تطوان
درێژەکەی 1.5 کیلۆمەتر و پانتاییەکەی 500,000 مەتر دووجایە. لە دوورگەکەدا کۆشیێگەیە لالایەن قەشەیەکی ئەرمەنیەوە دروست کراوە بەپێی داستانێک کە لە ناو خەڵکی ناوچەکەدا بڵاوە. ئەو قەشەیە کچێکی هەبووە بە ناوی تامارا، کچە دەبێتە ئەوینداری کوڕێکی مسلمان. بۆ ئەوەی کچەکەی لەو کوڕە مسلمانە دوور بخاتەوە، ئەو قەشەیە لە دوورگەی ئاگدامار کۆشکێک دروست دەکات و کچەکەی دەبات بۆ ئەوێ. پڵترین شوێنی دەریاچەی وان 452 مەترە. بەپێی نوێترین لێکۆڵینەوە 600,000 ساڵ لەمەوبەر دروست بووە. دەریاچەی وان گەورەترین دەریاچەی گۆگردینی جیهانە، نزیکەی 103,000 زیندەوەر و چەندین جۆر ماسی تێدا دەژی. هەروەها بەهۆی ئەوەی ڕێژەیەکی زۆر مەگنیسیۆم و سۆدیۆم و کلۆری تێدایە، ئاوەکەی بۆ چارەسەری نەخۆشیەکانی پێست بەکاردەهێنرێت. لە چەند ساڵی ڕابردوودا کۆمەڵێک گۆکار بوونەتە هەڕەشە لەسەر دەریاچەکە. ئاوەڕۆی شارەوانی ناوەندی شاریوان، تەتوان و ناوچەی ئەرجیشە براونەتە سەر دەریاچەکە. سەدان کارگە لە دەوروبەری دروستکراون و پاش ماوەکانیان دەڕژێننە دەریاچەکەەوە. ئەوەش بووە تا هۆی لە ناوچوونی بەشێکی زیندەوەرەکانی ناوی. لەلایترەوە چەندین بەنداوی بچووک لە سەر سەرچاوەکانی ئاوی دەریاچەکە دروست کراوە. سروشتی ئیوان ساڵانە هەزاران گەشتیار لە ناوخۆ و دەرەوە ڕوودەکەنەوان و دەریاچەکەی. ئەوەش بووەتە سەرچاوەیەکی گرنگی دارایی بۆ خەڵکی ناوچەکە. بەهۆی ئەوەی شاری وان خاوەنی ئەم دەریاچە گرنگەیە و بە جوانیەکەی بەناوبانگە. لە ناوگەلی کووردا وەک بوشی کوردستان ناسراوە. ئەم شارە وەک دەستە خوشکی شاری ورمێ ڕۆژەڵاتی کوردستان ناو دەبرێت. ناوچەیەکی گرنگە بۆ بەخێوکردنی مەڕوماڵات و پەلەوەر و هەنگ. جگەلەوە جۆرە پشیلەیەک لەوان دەژی کە لە هیچ ناوچەیەکی تری جیهان نییە. تایبەتمەندی پشیلەکاوەیە کە ڕەنگێکی سپی وەک بەفری هەیە. چاوێکی شین و چاوەکەی دیکەشی قاوەی یەکی کاڵە. نرخی ئەم جۆرە پشیلەیە زۆرە و گەیشتۆتە زیاتر لە 10,000 دۆلار. جگەلەوە وان بەنانی بەیانی بەناوبانگە. لە ڕووینانی بەیانیەوە واتە قاوەڵتیەوە لە ڕیزی یەکەمی شارە بەناوبانگەکانی جیهانە. لەبەرەوە ناوی چووەتە کتێبی جینسەوە.